ئێوەش بەشداری دەکەن؟ بزانین چ پرسیارێک بۆ ئێوە دەردەچێ کامە گوڵت دەوێ؟ من بەس بە هەردووکتان یەک باشە؟ دەڵێت کەم هەڵبژاردەی نەزناوی جەمی جیهانی لە ساڵی 2010 بەدەستی هێنا. اینجا کەوێت بەیاری تۆ ببێدێ؟ بەڵێ. هەندەری کامیانەی؟ وەڵا چی بی باتۆ هەندەری ئەوەم ئەوەتە نایزان؟ بەڵێ. ناوەڵا نازانم. خۆشەویستان ئەو پرسیارەشیان نەزانی کە پرسیارێکی وەرزشی بوو. پرسیارەکە دەڵێ کێ نازناوی جامی جیهانی ساڵی 2010 بەدەست هێنا؟ ببوورە نازانم. ئەتەنێ گوڵە دانەوە سوپاسە دەکەین. کامە گوڵت دەوێ بە دیاری لە لانگولی سروشتی ئەمستەردام؟ من یەک دانێ. تۆ ئامادەی بۆ چی بکەی دیاری؟ من ئامادەم. باوکم کوا؟ باوە کوا باوکم؟ مادەم بە هەدیەی کەمت ئەیدەم بە دایکم.